لسر داوائل قی کرکوچی سندیکای روزنامه‌نوسانی کردستان اداره پارسگاه بلینی دا بو 200 پرچه زوی با روزنامه‌نوسان ترخان بکات. با اوم بسالقی کرکوچی سندیکای روزنامه‌نوسان با دستیشان کردنی 200 اندامی کرای سندیکا که بور گرتنی او پرچه زویانه بنیاز بول رگای تیرو پشکوا او 200 اندامه لکوی 415 اندام دیاری بکات. بلامسان روزنامه‌نوسیگ به هوی نبونی نویان لا تیرو پشککا دا نارزاییان در بری و به هوی و پروسکا بکاتی چی ندیار دوخره. روزنامه نوسانی کرکوک لە ماف و امتیازات بێبەشن و بەردەوام داواکارن هاوشێوەی روزنامه نوسانی کوردستان ماندووبوونیان ڕەچاو بگرێت. لەو چوارچێوەیەدا لەسەر پێشنیاری لقی کرکوچی سندیکای روزنامه نوسانی کوردستان ئیداری پارێزگای کرکوک بەڵێنیدا 200 پارچە زەوی بەسەر روزنامه نوسانی کرکوکدا دابەش بکات. بۆ ئەو مەبەستەش لقی کرکوچی سندیکاکە بەنیاز بوو لە ڕێگای تیروپشکەوە 200 روزنامه نووس کە ئەندامی کارای سندیکای روزنامه نوسان بن دەستنیشان بکات بۆ وەرگرتنی زەوی. بەڵام چەند روزنامه نووسێک ناڕەزاییان بەرامبەر ئەو میکانیزمە دەربڕی و تیروپشکەکە ئەنجام نەدرا. روزنامه نوسان لە شاری کرکوک لە چاو شارەکانی کەوە هیچ امتیاز و شتێکیان وەرنەگرتووە و مەحرومن لە هەموو امتیازە مادی و معنەویەکانیش. باشترین ئالێتی کە دەستنیشان من کرد ئالێتی تیروپشک بوو بۆ ڕۆژنامە نووسەکانی ئەو شارە بۆەوەی دەستی حزبی تێدا نەبێت و مەحسوبیەت و خزمایەتی تێدا نەبێت کە ئەمەش بۆ خۆی بەداخەوە ئەم حاڵەتەی لەکەوتەوە کە ئێمڕۆ چەند ڕۆژنامە نووسێک کە ئەندامی کارانە بوون و هەندێکیشان لە دوور و نزیکەوە پەیوەندیان بە سەندیکاوە نەبوو، ئەندامی سەندیکاکەش نەبوون، کە ئەم دۆخێن ئاوا دروست کرد کە ئێمەش بەباش مازانی پرۆسەکە دوا بخەین. هەڵوێتی ئەو ڕۆژنامە نووسانەی کە ناڕەزاییان دەربڕی و ڕێگر بوون لە بەردەم ئەنجامدانی تیروپشکەکە نیگەرانی ڕۆژنامە نووسانی سندیکاکەی لێکەوتەوە. هەروەک پێیان وابوو پرۆسەی تیروپشکەکە بۆ ئەو زەویانە ئەنجام بدرایە باشتر بوو نەک دواخستنی. هاوکات ئاماژە بەوەش دەکەن کە سندیکای ڕۆژنامە نووسان دەبێ میکانیزمی دیکە بدۆزێتەوە بۆ دابەشکردنی زەویەکان تا ڕۆژنامە نووسانی کەرکووک بێبەش نەبن لە مافەکانیان. بەداخەوە هەنێ خەڵکی نییە کە هەر ئەندامی سەندیکاش نەبووات بۆ ناو سەندیکاوە توانێن ئەو پرۆسەیە تێکدەن. من پێم باش بوو کە ئەو 200 پارچە زەوی بدرێتە ڕۆژنامە نووسان بە هەر حاڵ باە ناو ئێمە شتیانە باە کۆمەڵی برادەر نیە لێی مستەفیدە بوون. ئەگەر بێت و پرۆسەیەکی وا گرنگ دێتە پێشەوە وەکو مافی ڕۆژنامە نووسان ئەم پرۆسەیە جێبەجێ بکرێت لەوە باشتر کرد نەکرێت. لەبەر ئەوەی دەیان ساڵە لەم شارەیە ڕۆژنامە نووسان مافی خوراوە. ئەگەر ئەمڕۆ بەڵێنێک هەیە یا خۆت هەنگاوێک هەیە بۆ ئەوەی کەوا ڕۆژنامە نووسێک مافێکی هەبێ پێم وایە ڕێگا بدرێ ئەو مافە بەدەست بێت. بەهۆی پێگەی گرنگی پارێزگای کەرکووک و ڕووداوە ئەمنیەکانی پارێزگاکانی دەوروبەری کاری ڕۆژنامەوانی لە کەرکووک تا ڕادەیەک لە شارەکانی دیکەی هەرێم قورسترە. لەگەڵ ئەوەشدا ڕۆژنامە نووسانی کەرکووک لە هەموو ماف و ئیمتیازاتێک پێبەشن و داواکارن ڕۆڵ و ئەرکیان بەرچاو بگیرێت و هاوشێوەی ڕۆژنامە نووسانی دیکەی کوردستان ئیمتیازاتیان پێبدرێت. تای حاجەڵا کەناڵی ئاسمانی کەرکووک.